بسم اللە الحمدللە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئەمەوێ پەیامێک بۆ مولحیدەکانی کورد بنێرم کە خۆیان ناویان لێ ناوە بە مولحیدینی کورد. زۆر کات لە فەیسبووکی خۆم و لە page ی خۆمەوە دوعای خێرم بۆ ئەو کەسانە ناردووە کەوا دژایەتێکی ئیسلامەکە، جارێک بۆ مەریوان هەڵەبجەیی و جارێک بۆ مەلا بەختیار و چونکە من هەستەکەم ئەمانە هەر هەموویان ئەگەر دڵیان هەڵبکۆڵی لە ئەخیرا ئەگاتە اللە مهما کان زمانیان هاوار کە. میللەتی کورد میللەتێکی موسوڵمانە، میللەتێکە ڕۆحێکی زۆر پاکی هەیە. من پێم شەرمە کەسێک ببینم نەتوانێت لە ڕووی زانستیەوە فیکرەکەی خۆی بگەیەنێ، بە ئازادانە با بیگەیەنێ، بێت پەڕەیەکی قورئان بدڕێ، شەرمەزاریەکی زۆر گەورەیە. کەسی عاقڵ قەت ئەم کارانە ناکا. کە بتەوێ دژایەتی شتێ بکەی نەی شتەکە بدڕێنی بەسەر یەکا، یەی لە ڕووی زانستیەوە ئەو شتە لێکۆڵینەوەی لێ ئەکەیت و ئەو نەتیجەی خۆت ئەگەیەنی، خەڵکیش ڕێز لە فیکرت ئەگرێ، لە عەقڵت ئەگرێ، بەڵام ڕێز لە تەسەڕوفی ناشرین ناگرێ. بۆیە من بە پێچەوانەی تەواوی ئەوانەی لەوە ئەچێ قسەیەکی ڕەقیان بەرامبەر کردبن، ئەمەوێ پەیامێکتان پێ بدەم. ئەویش پەیامی مانگی پیرۆزی ڕەمەزانە. وا تەسەور مەکەن ئیتر ئێوە لە دەرەوەی دائیرەی ئیسلامن و ئەبێ دژایەتی بکرێن و ئێوەش دژایەتی ئیسلام بکەن و بە پێچەوانەوە. پێتان ئەڵێم مەهما کان گوناهبارن، مەهما کان خراپەتان لەسەر دین نووسیوە، وەرن لەم مانگی پیرۆزی ڕەمەزانا تەوبەیەکی سادیقانە کەن، بگەڕێنەوە لای خوا، ڕۆحتان لەگەڵ دینا تێکەڵ کەنەوە، ئابزانن ئاسوودەیی لێرە یا لەوێ. ئینسانی عاقڵ هەمیشە محاوەلە ئەکات هەموو شتەکان تاقی کاتەوە تا ئەگاتە نەتیجە. عیلمی تەجریبی عیلمێکی زۆر گەورەیە. وەرن تەجربە کەن. بە ڕۆحەوە لە خزمەت ئیسلاما بوەستن. ئایا بزانن ئیسلام بەرزتان ئەکاتەوە یا بەرزتان ناکاتەوە. بۆیە داواتان لێ ئەکەم حورمەت لە مانگی پیرۆزی ڕەمەزان بگرن. ئەگەر قەناعەتیش بەم قسان ناکەن هەر عەلەل ئەقەل لە مانگی پیرۆزی ڕەمەزانا حورمەت لەم هەموو موسڵمانە بگرن، خراپەیە بڵاو مەکەن. تکاتان لێ ئەکەم خراپەیە بڵاو مەکەنەوە. هەوڵ بدەن لە بری ئەو خراپانە چاکە لە ناو ئەم کۆمەڵگایە بچێنن. میللەتی کورد میللەتێکی فەقیرە، بەرگەی ئەم نەهامەتیان ناگرێ، بەرگەی ڕق و کینە ناگرێ. هەتا کەی ئێمە بە ڕق لەگەڵ یەکترا بژین؟ کاتی ئەوەمان هاتووە لەگەڵ خوایە ئاشت بینەوە، ئینجا لە بەینی خۆمانا عەبدەکان هەموو ئاشت بینەوە. تکاتان لێ ئەکەم بە هیممەتێکی بەرزەوە، بە ئەدەبێکی جوانەوە، بە سەلیقەیەکی کوردانەی عاقڵانەوە ماریفەتێکی گەورە بنوێنن لەم مانگی پیرۆزی ڕەمەزانەدا حورمەتێکی زۆر گەورە بۆ مانگی پیرۆزی ڕەمەزان دابنێن خوایە بۆ خاتری گەورەی خۆت هەر کەس حورمەت لەم مانگە پیرۆزە ئەکڕێ هیدایەتی بدە یا اکرم الاکرمین دەرگاکانی خێر بەسەریا واڵاکە خۆشبەختی ئەم دنیا و دنیای کە یا رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.